من وەکو ئاملوای 36 گەرمیان ئەو هەموو پەیجانە و شانیان لەسەر من بڵاو کردێتەوە من تۆمەتە دوورن لە ڕاستیەوە. من ئاملیوام ئاملیوای 36 گەرمیانم لە کفری لەسەرەوە ئەمرم بۆ هاتووە بۆ پاراستنی ناو شار. بڵاوەمان کرا لە چەند شوێنێک لەو شوێنانەی کە خەڵکی تیا کۆ بێتەوە بۆ گردبوونەوە، لەبەرەوە لەبەر ئەوەی هەندێ خەڵکی تێکدەر و ئەوانە هەیە تێنە ناو مزاهرەکەوە، مزاهرەکە بە عقارێکی ترابن. جا لەبەرەوە منەوە پێشمەرگانەی لە شارە هینم کردووە، تەوزیعم کردووە بۆ پاراستنی خەڵکی کفری، نەک بۆ ئەوەی تەقە لە خەڵکی کفری بکرێ. من خۆم بۆ خۆم خەڵکی کفریم لە هەموو شارەکانی تر خۆشترەوێ. من چۆن نەچم ئەو حەقە بدەمە خۆم تەقە لە خەڵکی کفری بکەم، تەقە لە کوڕی فەقیر بکەم؟ ئەوە زۆر دوورە لە ڕاستیەوە و بەڵگەی مەرموسیشمان هەیە بۆ بابەتە. کامیرا بە جوانی تەسویری کردووە. جا ئەو برادرانەی کە لەو پەیجانە ئەو شتانە بڵاوەکەنەوە بەیانی با جوابی کامیرەکانش بەنەوە کە ئەوە دوورە لە ڕاستیەوە و بە هیچ شێوەیەک ئێمە تەقەمان نەکردووە. کامیرەکە دەرێکە حتا حیمایەکانی خۆم چەکەکانیش لە شانیان داناگرن. من خۆم بۆ خۆم هەر تفەنگشم پێ نەبووە، دەمانچەیشم پێ نەبووە و ئێمە تر ڕۆشتنی سەردانی بنکەکانی خۆمان بکەین، نزیکی لە نزیکی ناوچە بوو بە تەقە و بوو بە بەزم. ئێمە خۆمان ڕامان کرد لە کامیرەکان دیارە بە زۆر، یعنی بە پەلەپرتێ ئێمە چوین خۆمان دەرکردێ. یعنی ئەو حەقە نادەمە خۆم تەقە لە خەڵکی کفری بکەم، تەقە لە جەماوەری کفری بکەم. من پارێزەری ئەوانم، من هاتووم بۆ ئەوێ خزمەتی خەڵکی کفری بکەم، نەک بچم فیشەک بە خەڵکی کفریوە بپێچم. جا بۆیە داوای لێبوردن دەکەم، ئەو شتانە دوورن لە ڕاستیەوە. من خۆم بۆ خۆم نە تەقەم کردووە نە بڕیاری تەقەیشم داوە بە کەس بیکە. بەڵێ ئێمە هاتوین بۆ پارێزگاریکردن لە دەوایری شارەکان، چونکە موڵک و ماڵی خەڵکە. مەسەلەن داری نفوس تۆ بیسووتێنی، بەڕاستی بەڕاستی خەڵک بێ بێ ئەوەلیاتەکەی، خەڵک بێ جنسیە بێ، خەڵک بێ نفوسە بێ. مەسەلەن بۆ نمونە دایرەی بەیتەری دەیان فەلاح جوتیار ئیسفادەی لەکە، یعنی بە چی هەقێ بسووترێ؟ من ئەمە پێم وان نییە. ئەمە خەڵکیەک نییە داوای مافی ڕەوای خۆی بکە. ئەمانە خەڵکێکی تێکدەرن بە تەوجیهات، بە تەوجیهاتی هەر هەر کەسێک بێ، هەر لایەنێک بێ، هەڵەسن بەم ئیشە، هەڵەسن بە بشێوی نانۆ و کێشە نانۆ لە ناو شارەکە. و من لە کاتی شەڕی داعشا من دیفاعم لەم شارە کردووە. من ئێستاش هەموو ڕەبایەکانم چواردەوری کفری گرتووە بۆ ئەوەی خەڵکی کفری زەرەرمەند نەبێ. جا بە چی هەقێ من بچم تەقە لە خەڵکی کفری بکەم؟